بارودۆخی کاروژیانی کرێکاران لە ڕوانگەی ئامارەوە. هەواڵنێری مێر سەر بە سازمانی تەبلیغاتی ئیسلامی ڕۆژی 16 مانگی خەرمانانی ساڵی 1924 نووسی کە لاوانی نێوان 20 تا 30 ساڵ زۆرترین ژمارەی بێکاران لە ئێران پێک دێنن. بەوتەی مێر لەمڕۆدا کەمتر بنەماڵەیەک لە ئێران دەتوانێت بدۆزیتەوە کە تێیدا لانی کەم لاوێکی بێکاری خوێندەواری نەبێت. گزارشی مێر بە پشتبەستن بە تازەترین ئاکامی بەدەستهاتووی ناوەندی ئاماری ئێران لە درێژەدا دەڵێت کە زۆرترین ژمارەی بێکارانی وڵات لە گروپی تەمەنی ژێر 30 ساڵاندا و لەم گروپەدا ڕێژەی بێکاری لاوانی نێوان 20 تا 24 ساڵ بە ڕێژەی 28 و 17 لە سەدەکا لە گروپە تەمەنیەکانی 15 تا 19 ساڵان کە بە پێی قانونی کاری ئێران وەک گروپی تازە لاوانی شاغڵ یان بێکار دەناسرێن، ڕێژەی بێکاری دەگاتە 22.2% لە سەد. ئەم دوو ئامارە نیشانی ئەدەن کە دیاردەی بێکاری لاوانی دەرچووی دانیشگا کە ژمارەیان دەگاتە زیاتر لە 5 ملیۆن کەس، تەنها نوکی کێوی سەهۆڵی بێکاری بە تایبەت بێکارانی لاولە وڵاتدایە. بە پێی راپۆرتی ناوەندی ئاماری ئێران، نرخی بێکاری ژنان لە گروپی تەمەنی 25 تا 29 ساڵیدا 28.2% لە سەدە و لە گروپی تەمەنی 20 تا 24 ساڵی 69.6% لە سەدە و ئەوە لە حاڵێکدایەکە زیاتر لە 60% فارغۆ تەحسیلانی وڵات لە ژنان پێک دێت. لە قانونی کاری ئێراندا بێکار بە کەسێک دەوترێت کە لە نێوان دە تا 65 ساڵ تەمەنیانە و لە هەفتەیەک بەر لە ئامارگیریدا لەگەڵ ئەوەی خوازیاری کار بوون، بەڵام نەیانتوانیوە کارێک بدۆزنەوە و داهاتێک بەدەست بێنن. بەم تاریفە ئەگەر لاوێکی خوازیاری کار لە هەفتەدا تەنها 1 سەعات کار بکات و داهاتێک بەدەست بێنێت، وەک کەسێکی خاوەنکارو شغڵ بە حیساب دێت. بەم ئیعتبارەوە کرێکارانی شاغڵی وەرزی و کازب وەک دەستفرۆشەکانیش دەبێت لەم ئامارگیریانە کە معمولەن لە وەرزی کاردا ئەنجام ئەدرێن وەک شاغڵ بە حیساب بێن. بە پشتبەستن بە ناوەندی ئاماری ئێران تا کۆتایی ساڵی 1392 زیاتر لە 66 ملیۆن و 200 هەزار کەس لە جەمعیەتی ئێران لە تەمەنی کاردا بوون کە 40 ملیۆن کەسیان لە دەرەوەی چەرخەی ئابووری ڕەسمیدان. ژمارەیەک لەم کەسانە قاچاقچییەکان و کەسانی سەربەکار بەدەستان، ڕاندخۆرەکان و بەسیجن کە ڕەسمەن حقوق وەرناگرن، بەڵام خەریکی هەموو جۆرە فعالیەتێکی ئابووری مافیاییین. زۆربەی ئەم 40 ملیۆنە کەسانێکن کە هیوایان بەدۆزینەوەی کار لەدەست داوە و بەم هۆیەشەوە دەستیان لە گەڕان بە دوای کاردا هەڵگرتووە و لە لیستی ئاماری بێکاران لادراون. بە سەرنجدان بەم ڕاستیانە و بە پشتبەستن بە ئامارە ڕەسمیەکان، لە خۆشبیناترین حاڵەتدا 5 ملیۆن لە 26 ملیۆن هێزی کاری ئێران وەک بێکار بە حیساب هاتوون و 21 ملیۆن کەسەکەی تریان شاغڵن. بە پێی ئاخرین ئامار و زانیاری ناوەندی ئامار و ئیسلاحاتی ڕاهبردی وەزارەتی کار، ڕیفاه و کاروباری کۆمەڵایەتی لە مانگی ڕەشەمەی 1993 لەم جەمعیەتە ملیۆنیەی خوازیاری کار تەنها 175,348 کەسیان بیمەی بێکارییان وەردەگرت. بەڵام بارودۆخی شاغڵین چۆنە؟ لە نێو کەسانی لەسەر کاردا 93 لە سەدیان بە قەراردادی کاتی کار دەکەن و لە هەموو تەئمینێکی شغڵی بێبەشن. لانیکەمی هەڵدەستی ئەو بەشە لەو کرێکارانەی مەشمولی قانونی کارن لە ساڵی 1994 کەمێک زیاتر لە 712 هەزار تمەن لە مانگدا دیاری کرا. ئەمە لە حاڵێکدایەکە بە پێی ئاماری بانکی ناوەندی لە ساڵی 1993 هەزینەی بنەماڵەیەکی 4 کەسی شارنشین
کمی کمتر لە 3 میلیون تمن لەمانگ دابووە. هەروەها بە پشتبەستن بە ئاماری بانکی ناوەندی ئێران 24% لە 12 میلیون بنەماڵی ئێرانی هیچ کامیان تەنانەت خاوەنی یەک کەسی شاغل لە بنەماڵەدا نین. هەواڵنێری مێهر ڕۆژی جومعە سەیمانگی ڕزبەر نووسی کە ژمارەیەک لە خاوەنکاران تەنانەت ئامادە نین ئەم لانی کەمە حەقدەستەش بدەن و بە سەنەدسازی کەسانێک ناچار دەکەن بەشێک لە حقوقەکانیان بە شێوەی نەقدی دوای وەرگرتن و تۆمارکران لە حیسابە بانکیەکاندا بگێڕنەوە. ئەم هەواڵنێریە ڕۆژی دووشەممە شەشی مانگی ڕزبەر نووسی کە لەپاڵ ئەم فێڵ و تەڵەکە بازیەدا تەحملکردنی سەنەدی جالی و ئیمزای درۆیینە بەسەر کرێکاراندا لە سەرەتای دامەزرانەوە برەوی پێدراوە. ئەگەر ئەمانە بە حەقدەستی دواخراوە زیاد بکەین، وێنایەکی کەڵ و کەمڕەنگ لە تەحمیلاتی خاوەنکاران بەسەر کرێکارانی لەسەرکار بەدەست دێت. ئاکامی ئەم بارودۆخە چون بەرەو ژیان بەسەر بردن لە ناخی هەژاری و موسیبەتەکانی سەرچاوگرتوو لێیەوە، دەرکەوتنی چەند ملیۆن منداڵی کار و خیابانی، سەرهەڵدانی نەخۆشی دەرونی، مەرگی لە ناکاو، ئاماری زۆری خۆکوژی و کەوتنەداوی ئیعتیاد فەحشا و باندە خراپکارەکان بووە و هەیە. نیزامی سەرمایەداری و کۆماری ئیسلامی وەک حکومەتێکی پارێزەری سەرمایە و زەڵ بەسەر بەشی زۆری ئابوریدا سەبەبکاری سەرەکی موسیبەتە سەپێنراوەکانن بەسەر کرێکارانی شاغڵ و بێکاردا. هەڵبەت کرێکاران و هەڵسوڕاوانیش دەست لەسەر دەست تەسلیمی ئەم موسیبەتانە نەبوون. ئەوان بە شێوەی جۆراوجۆر لە دژی خاوەنکاران و فێڵ و تەڵەکەکانیان و لە دژی حکومەتی دیکتاتۆری کۆماری ئیسلامی خەباتیان کردووە. بەڵام بەهۆی پرژ و بڵاوی هێشتا نەیانتوانیوە ببنە ئەهرومێکی گوشاری جددی بۆ دەستەبەربوونی ویست و داواکاریەکانی کرێکاران. ژیان بەسەربردن لە کۆمەڵگایەکی ئازاد و پڕ لە ڕیفاه و دوور لە چەوسانەوە و سەم مافی خەڵکە و کرێکاران بەهۆی پێگەیەکە لە بەرهەمهێنانی کۆمەڵایەتیدا هەیانە ئەرکی لە نێوبردنی مناسباتی سەرمایەداری و ئیجادی دنیایەکی ئازاد و یەکسان و بەدوور لە چەوسانەوەی فەردیان لە ئەستۆیە. بەڵام خۆشکردنی ڕێگای گەیشتن بە ئاوا ئامانجێک لە ئێستادا ئەرکی پێشڕەوان و هەڵسوڕاوانی کرێکاریە تا بەگرێدانی ئەم خەباتەی ئێستا لە ئارادایە بە یەکەوە و بردنەسەرەوەی ئاستی داواکاری کرێکاران بوار بۆ دامەزراندنی سازمانە چینایەتی و سیاسی کرێکاریەکان و بەهێزکردنی ئەو تەشەکولانەی لە گۆڕەپاندان خۆش بکات. لە بارودۆخی ئێستادا بەرەنگاربوونەوەی دیاردەی دژە ئینسانی و دواخستنی دانی حەقدەستەکان، زیادکرانی حەقدەست لەسەر بنەمای ڕیفاه و نیازەکانی ژیانێکی ئینسانی بنەماڵێکی کرێکاری، دابینبوونی ئەمنیەتی شغڵی و ئیمەنی شوێنی کار و دابینبوونی کار یان بیمەی بێکاری، مافی تا دۆزینەوەی کارێکی گونجاو لە زومرەی داواکاری سەرەکی کرێکارانە. کرێکارانی ئێران چ لەسەر کار و چ بێکار پێویستە قۆڵ لە قۆڵی یەکتردا بۆ دەستەبەرکردنی ئەم داواکاریانە بزووتنەوەی ناڕزایەتی خۆیان پەرە پێبدەن. پەرەدان و بەیەکەوە پەیوەندانی خەباتی کرێکاران لە دەوری ئەم داواکاریانە ئەرکی سەرەکی هەڵسوڕاوان و پێشڕەوانی بزووتنەوەی کرێکاریە لەم دەورەیەدا.